نەبوو ئێوە ڕۆژی تەسویرتان پێ کردووە، نازانم ئێوە ئیستا لە کۆنگرە تووشمان شەمە دووشەمە هەردوو شەرتەکە ئەمان لێرە. سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست، ئێمە لە ستودیۆ جوانەکەی کەناڵی NRT دوین لە بەرنامەی خۆشترین دەناین. لەم سێشەمەیە قۆناغێک دەست پێکات کە بەشداربوویەک لەم بەرنامەیە ئەچێتە دەرەوە. ئاخۆ کێ ئەمێنێتەوە؟ ئاخۆ کێ ئەبێتە خۆشترین دەنگ؟ ئێمە لەم بەرنامەیە لەگەڵ خوێندکارەکان و بەشداربووەکانە قسە ئەکەین. مامۆستاکانیش بێبەش ناکەین لەم بەرنامەیە. لەگەڵمانا بن لە کەناڵی NRT دوین ئێستا لە بەرنامەی خۆشترین دەنگ. Şu karşıki dağda Lambalar yanar. Şu karşıki dağda Lambalar yanar. Lambaların şarkına Fadimem sevgilim yazar. Aynen orasını söyle. Lambaların şarkına Fadimem sevgilim yazar. Rastî gelek pê xweş im ku min beşdarî li programê Xweştirîn Deng da kirî. Em nûke li qonaxa sê dê dest pê kein. Li vê sêşembê îşela dê derkevîtin. Çaverêyî me bin. بەرنامەی خۆشترین دەنگ تۆ یەکێک بووی لە ئەو کەسانەی کە بەشداری کردووە بە ژەنینی گیتار. لە ڕاستیا قسەمان کرد بۆ ئەوی کە بەرنامەیەکی وا هەیە چۆن دروستی بکەین و وەکو ژەنیارێک من چۆن بەشداری کەم. پێم باش بوو ئەم بەرنامەیە هەبێ. من پێم وایە ئەم بەرنامەیە بەڕاستی هیلاکبوونی تیایە و وەکو تەکنیکیش تەکنیکی تیا بەکارهاتووە. ناترسیت؟ نەوەڵڵا. هەستەکەی کە یەکێکی لە باشترین یان یاخود ئەوەتا تۆ نامێنیتەوە لەم سێشەمەیە؟ وەڵاهی دەف من ئیعتیادیە نوکە ئەز بدەرچمە یان هەڤاڵێ من بدەرچیتن دەف من زۆر ئیعتیادیە نوکە قەرار یا دەسە لجنێ دا و SMS ێت هەوڵاتیە. تۆ لە کوێوە؟ ئەز تورکیا هاتمە. لە تورکیاوە؟ ئە. وەڵا ئەم خۆشترین دەنگ زاف کێف خۆش دبن. ئەز قەنال دۆیەمە. مامۆستا مە کیژانە. من برد چوو چاویلاند. چوو چاویلاندیش؟ ئەم گەریان. نارتی دوا ڕۆشتن؟ خۆش بوو. ئەوسا. تۆ لە شاری؟ بوکان. لە بوکانەوە هاتووی. من ئەم سێشەمە نیم. ئەم سێشەمە نی؟ بەڵێ ئەم سێشەمە. هەفتەکەی تر. بەڵێ. هەستەکەی ئەمێنیتەوە؟ خودا بزانین نازانم ئەرێ. زۆر چاکە چۆن بوو هاتیت بۆ NRT دوو چۆن بوو بەشدار بووی لە بەرنامەی خۆشترین دەنا؟ برادەرێکم وتی پێم کە ئەم بەرنامەیە هەیە ئەم پرۆگرامەیە هەیە ئیتر بەشداریم کرد و بعد لە قۆناغەکانی ئەوەڵ و دووم و سێوم تر دەرکەوتوم و ئیسا هاتووم بۆ ئەم قۆناغە بزانین ئەبێ بە چ. تورکیا هاتم ستەنبۆلێ هاتم ژ ئامەدێ مە. خۆشترین دەنگ زاف کێفخۆش بووم گازی مە کرن ژ بۆ کوردستانێ ژ بۆ کوردستانێ هاتم و ژ بۆ ئەم ڤر خۆشیک چێ بوونا ئەم ڤر. خوشکا من. ئەز ڤر ئەز ڤر ناس دکەم. لێرە یەکتریتان کرد؟ ئەم لێرە یەکتریتان ناسی؟ نا ناس ناکن لە ئۆتۆبسێ لە سەیارێ. کە هاتم بۆ سلێمانی. ئەرێ لە سەیارێ ئەم هەڤال بوو. زۆر چاکە. ئەم بەرنامەیە ئەوەشی کردووە دوو کەس لە وڵاتێکە لە ناو پاسەکەیا یەکتریان ناسیوە کە هاتوون بۆ شاری سلیمانی و بۆ بەرنامەی خۆشترین دەنگ. من باوەڕم وایە ڕاستە مەسەلەی گۆرانی وتن و موزیک ژەنین هەوڵێکی زاتیە و هەوڵێکی زۆر کەسی و شەخسیە، پێم وابێ ئەگەر سیستمیش هاوکاریان بێت لە هەموو دنیا لە هەموو وڵاتانی دنیا سیستەم هاوکاری ئەم جۆرە پڕۆژانە زۆر زۆر ئەکات چونکە بە تاک لایەنە هیچ شتێ ناکرێ بەڕاستی بە تایبەتی مەسەلەی هونەر پێم وایە ئەگەر ئەگەر سوور بن و بەردەوام بن گۆرانیبێژی زۆر باش و دەنگخۆشی زۆر باشیان تێیە و توانای زۆر باشیان لێ دەرەچێت. بچینە لای ئەم بەڕێزە لە شاری سنەوە چۆنیت؟ سوپاس ئێوە باشن؟ ئەم سێشەمەیە تا چەندێک هەست دەکەیت و ئەمێنیتەوە لەم بەرنامەیە؟ وەڵایی کە پرۆڤام کرد مامۆستا گۆرانیکی کە دانابووم زۆر حەزم لێ بوو. گۆرانی؟ گۆرانیکی نهێنی بێ؟ بەڵێ. نهێنی بێت؟ یانی چی؟ یانی ئەم گۆرانیە شاراوە بێت تا ئەو ڕۆژە؟ بەڵێ سوپرایزێکە بەس زۆر حەزم لێ بوو ئیحساسەکەم ئەمێنمەوە بە باشیش بتوانم ئەدای بکەم. زۆر چاکە. هیوای بەردەوامی بۆ خوازین هیوادارین بمێنیتەوە. سپاست دەکەم. زۆر چاکە. لە شاری سنەوە هاتووە؟ بەڵێ لە سنە هاتووم. سنە ئەم بەرنامەیە بینێ لە بەڵێ بەڵێ زۆر خەڵکیان. قسەکەی ئەوان تەشجیع تەکەن. زۆر ئیشەڵا بتانم خەڵکیشم ڕازی بکەم بە گۆرانیەکان و بە دەنگیشم. زۆر چاکە. خەڵکی سنە چۆن با بڵین دەڵێن بەو ژمارەی تۆ لە چ ڕێگەیەکەوە؟ وەڵا وابزانم ئەوە کە باسیان کردووە بە ئیران سلوەوە ناتوانن SMS بدەن ئێستا نازانم هێشتا تەئید نەوگە نازانم شایەتیش وا نەبێت باسیان کرد بە تەنیا. هیوای سەرکەوتن بۆ خوازین ئەم سێشەمەیە چاوەڕێتان. سپاس ئیشەڵڵا. چۆنی کاکە میران؟ چۆنی سیحەتێ؟ کێ مامۆستا دیاری قەراخی بینیوە لەسەر پیانۆ کە عەزف کات؟ چۆنی مامۆستا گیان؟ چۆنن بەقوربان باشن؟ ئەم سێشەممەیە ئەو قۆناغەیە کە ئەوانەی بەشداربووەکان تۆزێ ترسیان لێ نیشتووە. خوێندکارەکانی تۆ تا چەندێک لە هەر چواریان ڕازیت؟ لە هەر شەشیان. هەر شەشیان. دیارە ئەو قۆناغە قۆناغێکی با بڵێین جیاوازی زۆرە لەگەڵ ئەوانی ترە بەوەی کەوا بە شێوەیەکی ڕاستەوخۆیە live ە. ڕەنگ بێ ئەمە بێت وای کردبێ کەوا هەندێک لە حەزەر و ترس و جۆرێک لەمە بنیشێت لە دڵ و هەستی بەشداربووەکانا. ئێمە لەسەر ئێمە کە پێیان بڵێین چۆن تۆ لە بەرنامەی record دا گۆرانی ئەڵێیت بە هەمان شێوە ڕەنگە جوانی و گەورەیی و باشەکەشی لەوە بێ کە تۆ بە شێوەیەکی ڕاستەوخۆ گۆرانی بڵێیت و هەموو دنیا لەو ساتەیا گوێی لە تۆ بێ. ئەمەش پێویستی بە ڕاهێنان و هاوکاری ئێمە و برادەرانی مۆسیقیەکان زیاترە. من خۆم لێیان ڕازیم و بڕواشم پێیانە و چاوەڕوانی surprise یش بن یانی کە تەسەورەکەم کە شتی باش بکرێت. با بچین بۆ لای میران. میران چۆنی؟ باشی کاک کاروان سپاس ئەکەم. ئەم سێشەمەیە ناترسی هیچ ترسێک نییە؟ وەڵاهی ئەبێ ترسێ هەبێت لەبەرئەوەی ئێمەش ئەبێ ئەو گلەیە بکەین بەڕاستی کە ئاسیاسێڵ بەشدار نەبووە لەوەیە ئەو ترسەمان هەیە کە دەنگێکی کەممان بۆ بێت ئەوەش هەیە کە ئەبێ هەوڵێ بین خۆمان تاوەکو مامۆساکەمان ڕازی بێ لێمان بەڵام ترس هەیە. باشە پرسیارێک هەستەکەی خۆشترین دەنگ بۆتە جێی دەنگ و باس لە ناو خەڵکە بۆ نموونە لای گەنجەکان بە تایبەتی کێ ئەم هەفتەیە دەرەچێ کێ دەنگی خۆشە کێ بێنێتەوە باشە؟ بە دڵنیاییەوە ئەوە هەیە زۆریش لە ناو خەڵکا زۆر باس ئەکرێ. وەڵا سەرەتا کە ڕیکلامی کرد خۆم حەزم پێ کرد ئیتر ماڵەوەش. هاندەرم بوون بۆ ئەوە سوپاسیان ئەکەم. زۆر چاکە تا چەنێک کە تۆ ماڵەوە دایکت مەسەلەن بۆ نمونە ئەو بینێت دوعات بۆ کا بۆی کە تۆ یەکێک بی لە سەرکەوتوەکان. وەڵا دایکم دوعاکا بەڵام خوشکەکەم لە هەموویان زیاتر دوعاکا چاوی ماچەکەم. هەستەکەی یەکێکی لەوانی کە ئەمێنیتەوە یان نا؟ بە پشتی خوا بەڵێ بەڵێ. زۆر چاکە مامۆستاکەت کێیە؟ مامۆستا کاروان. تا چەندێک هەستەکەی هەوڵی یاوە لەگەڵ تا مامۆستاکان؟ وەڵایی زۆری لاک بووە یانی نەک ئەو هەموو مامۆستاکان هەوڵی خۆیان ناوە هەوڵی تەواوی خۆیان ناوە بەڵام سوپاسێکین زۆر هیلاک بووە لەگەڵمان مامۆستا کاروان. با من گلەیەک لە تۆ بکەم لەم بەرنامەی منە کەس ئەمڕۆ چاوی تۆی نەبینی عەینەکەکەی. ئا sorry ببورە. ئەوە میرانە بەبێ عەینەک. با من پرسیارێکی تر لە تۆ بکەم لەوێ لە بۆکان دایکتوان کەناڵی NRT دووە بینن؟ بەڵێ. حەسارە وەڵا. تا چەندێک دڵیان پێ خۆشە کە کچەکەیان بەشدار بووە لە یەکێ لە کەناڵە کوردیەکان کە کەناڵی NRT دووە؟ فرە فرە یەنێ هیوایەتیان ئەوە بوو کە من ئاوا لە بەرنامەیکە بەشداری بکەم و بعد ئاوا دەرکەوم و پیرۆز. زۆر چاکە. دوێنێ ئێمە کە بەرنامەمەکەمانە کرد لەگەڵ جەنابتانا وتت گۆرانیەک ئەڵێم ئێستا گۆرانەکەمان بۆ بڵێ. ئەبێ بشیڵیت. گوێ بگرن دەنگی زۆر خۆشە فەرموو. من از اون آسمون آبی میخوام من از اون شبای مهتابی میخوام من از اون شبای مهتابی میخوام. زۆر چاکە ئێمە لە دوای ناوبڕێکەوە گەڕێن وەلاتان لە دوای ئەم ناوبڕەوە لەگەڵ کاکە بڕوایە قساکەین لەگەڵمانە بن دوور مەکەونەوە.